ئەوڵەیە خوا دەڕزێ لەیلا لە ژێری گوڵە، ئەوڵەیە خوا دەڕزێ لەیلێ لە ژێری گوڵە. تەنکە گیانم تەنکە، تەنکە ڕوحی شیرینم و لێرە لە دووری باڵا بە خودا دڵپڕ برینم تەنکە. محەمەدی حاجی حەمیدم، ماڵمان وەخت خۆی لە جەلەولا بوو، ئیتر هاتینە براکانە دەور 15 ساڵە هامە ئیرە بۆ ئەم ئیشەیشە، ئیش باوکمە خۆ عافیکا لە باوکمە ماوەسۆ بۆمان تقریبا 30-40 ساڵە ئەم ئیشەکەین، لەو خواوە زیاوە بێ الحمدلله و شکر رزقەکەمان مەحدودەوە، الحمدلله دەرچووە و معیشەتمان چێ سەڕیەوە لە خواوە زیاوە بێ. لە باوک تۆ چۆن فێر بووی؟ والله لە باوکمە مش مناڵ بووم، باوکم ئیتر دوکان تەسبیحی بی لە جەلەولا، حاجی حەمید مەعروفە باوکم. ئیتر مش مناڵم لە باوکم لە بەردەست باوکم ئیشم کرد، فێر بەم ئیشە بیم و ئیتر الحمدلله یعنی ڕزقەکەمان ماشیە و وازمان نەهاوردووە لە ئیش باوکمە، سەنعەت باوکمە، باوکمیش خۆشەویست بی لە لام. والله تەسبیح نەوعیاتی هەیە، تەسبیح هەیە وە 1000 دینار هەیە، وە 2000 هەیە، وە 5000 هەیە، وە 10,000، هەتا چوار وەرەقەیش ئەڕوا، تا پێنج وەرەقەیش ئەڕوا. قەزوان، قەزوانیش هەیە وە 2000 هەیە، وە 5000 و ئەم تەزبیحێلیشە، ئەم سەندەلوسێلە، ئەمانە هەیە وە 100,000 هەیە، وە 50 وەرەقە هەیە، وە 30 وەرەقە هەیە، وە 10 وەرەقە، ئەنواعی ئەمانە هەیە. کاراب ئەڵمانی هەیە لە بەغداد، ئەوانە وە کێشانە ئەفرۆشتێت، وە وەزنە وەکو ئاڵتینە. باشە، باشترین جۆری قەزوان لە هەرێمی کوردستانی کوێیە؟ قەزوانی بە این سلێمانی هەیە، لەورە لای مزگەوتی گەورە ئەی چێرین، لاسوورە ئەمەیە، ئەمە لاسوورەیە، خۆیان خۆمان دروستیەکەین ئەم تەزبیحە. سەمە بای گڵایەکە، ئیتر لە گڵاوە هەیمانە هەتا بچێتە دوو گڵاوە، 200 هەزارەیمانەوە، 100 هەزارەیمانە. جیاوازی ئەمە چییە لەگەڵ تەزبیحێکی تر؟ جیاوازی ئەمە ئەمەشە، ئەمەیسە قەزوانە، ئەمەیشە هەر قەزوانە، ئەمەیسە 3000ە، ئەمە یەک وەرەقەیە. دە سەیری کە بزانم چەندێکی فەرقە و هەیشەوە پێنج وەرەقە. باشە، تەزبیحێکی باش و خراپ کەسێکی ئاسایی چۆن لێکی کاتەوە؟ واللهی تەزبیح خۆی هاوارەکا، چش جوان تەزبیح جوان خۆی هاوارەکە، دیارە یعنی تەزبیح جوان. باشە، نەبوونی موچە وای کردووە ئێستا تەزبیحی گران بەها نەکردرێت؟ واللهی نەوەڵا، الحەمدلله و شکر، ئیسەش هەم خەڵک لە خواوە زیاو بێ، خوا سترمان بکا و لێمانی تێک نەدا، الحەمدلله و شکر ئیسەش هەم خەڵک لێ سێنێ وە 100,000 و 50,000 ئەسێنن، الحەمدلله و شکر. بلا کەس مەریای دیەمای ئای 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 ئازیز مەریای قافلەگە و ئاری ئاریای دوشمن ئاریای زاوای فەرەگاریای برامایە و برامایە و برامایە وەتەن نەمە نەمان.